ئێمە هەمیشی دژی ئۆپراسیۆنی لەشکەرینە ی تورکیاویتی هەرچوو دەولەتێکی تربی بە تایبەتی لەسەر ڕۆژاوا ئێمە دژین و بە هەموو توانە ڕسوا دەکەین شەرمزار دەکەین و بە تاوان لە قەلەم دەدەین. ئێمە تەمە نادەکەین تورکیا پاشگەز بێت چونکاوە تاوانەکە و دژ بە گەلک ئەوە هیچ پێیوەست نییە بەوەی کە گرژی لە نێوان دوو وڵات هەبن ئێستا کەس هەرشە بە لەشکەر ناکات و بە هێرش ناکات دەچنە دیالۆگ دەچنە ڕێگای تری دیبلۆماسی ئەوە ئێستا دەکرێت بەڕاستی ئێمە زۆر نیگەرانی.